تۆڕەکانی دیکە بە تایبەت بۆ پەیوەندیکردن و هۆیەک وەک هۆی گەیاندن بەکاری دێن لە ئێستادا بەشێکی زۆری پرسیاری خەڵ لەسەر پاراستنی زانیاری کەسیەکان لەناو تۆڕە کۆمەڵایەتیەکان بە تایبەت چۆنێتی خۆپاراستن لە هاککردنی تۆڕە کۆمەڵایەتیەکان ئەمڕۆ بڕگەی یەکەمی باین باش کوردستان تەرخان دەکەین بۆ ئەم بابەتە لەگەڵ ئەندازیار قاسم حەمە خورشید قاسم حەمە خورشید وایە تەواو ناوەکەت ماستەر لە تەکنۆلۆژیای زانیاری گفتوگۆی ئەم بابەتە دەکەین. کاک قاسم بەخێر بێیت باین باش. سپاس لایەنی ئێوە و هەموو بینەرانی کەناڵە پڕماناکەی ئێن ئاڕ تی باش. سپاس دەکەین بەخێر بێیت. کاک قاسم هەر کە باس لە مەترسی لەسەر بە تایبەت زانیاری کەسیەکانی تەکنەلۆژیا دەکەین یەکسەر وشەی هاکمان بیرەکەوێت و هاککردن سەرەتا با لەوە دەست پێ بکەین کە هاککردن چییە؟ ئەگەر بتەوێت لە هاکەوە دەست پێ بکەین هاک بریتیە لە کرداری بەکارهێنانی تایبەتمەندیەکانی کەسێک لەلایەن کەسانێکی نەویستراوە، واتە خاوەنە ڕەسەنەکەی خۆی، خاوەنە ئەسڵەکەی خۆی ئاگای لێ نیە، بەڵام کەسانێکی تر دەبنە خاوەنی ئەو و بەکاری دێنن. ئەگەر لە مەجالی کەسی شەخسیا بڵێین، واتە ئەگەر لە مەجالی با بڵێین تاکە کەسا بڵێین، لە مەجالی موئەسەساتیا هەمانە، ئەوانە موئەسەسەیەک ئەچێ بە ناوی کۆمەڵێ موئەسەسەی ترەوە ئەچێتە ناو داتاکانی ئەو، هەموو شتەکانی ئەو بەکارەنێ بەڵام لە ڕاستیا ئەو نییە. ئێمە لە کوردەواری خۆمانە هەمانە ئەڵێ گورگە لە پێستی مەڕدایە واتە بەخۆی ئەو هاککەرە بڵێ ئەو کەسێک کە عملەکە کە پێڵن هاکەر جاگەر تاکە کەس بێ یان ئەگەر موئەسەسات بێ دەبێتە هاکەر ئەو کاتەیەت ڕۆڵی کەسە ڕئیسەکە بینێ کەسە ڕەسەنەکە بینێ بەڵام ئەو نییە تەبەن دایمە دژی ئەسڵەکە بەکارێنێ دایمە لە مەسڵەحەتی پرۆسەکە چۆن دەکەی؟ خۆی پرۆسەی بەکارێنێ. هاککردن پرۆسەیەکی ئاسانە لە ڕوای لە ناو تەکنۆلۆژیا؟ لە ڕاستیا کەسانی شارەزا هەن لەو مەجالە ئەتوانن ئەویشە بکەن. هاککردن ئەگەر بتەوێ بزانی کێ ئیکا کێ ئەتوانێ بیکا قۆناغی هەیە. لە چەند یەکێ لە قۆناغن ئەو بەڵێ قۆناغانە بەڵێ چین چۆن یەکێ لە ئەکرێ؟ قۆناغەکانی هاککردن هاککردنی سەرەتایی و شەخسی و کەسێتییە، واتە کەسی ئاسایی ئەتوانێ هاککا. قۆناغێکی تری ئەوە هەیە لەوە بەهێزترە لەسەر ئەساسی موئەسەساتییە. بۆ نموونە ئەگەر من و تۆ ئێستا هەرسێکمان بەیەکەوە ئەکاونتێ دروست کەین لە فەیسبووکا یان لە تویتەرا یان لە مەسەن لە هۆتمێڵ ئیمێڵێک دروستەکەن یا لە یاهوو یا لە هەچ ماڵپەڕێکی تر یان لە هەچ موئەسەیەکی ترا تۆ بیر لەوە بکەرەوە تەواوی زانیاریەکانی تۆ تەواوی زانیارەکانی تۆ ئەچێتە ئەو شەریکەیەوە ئەو موئەسەسەیەوە مەسەن ئێستا فەیسبوک تەواوی ئەو ئەو ماڵپەڕە هەڵەسێ بە خزمەتکردنی تۆ خزمەتکاری پێشکەشی تۆ کا بەبێ بەرامبەر تەواوی معلوماتی ئێمەش طبعا طبعا ئەوە لەسەر ئەساسی موئەسەساتیە ئەو جۆرە هاککردنە واتە من ئەگە بمێ و نەمەوێ ئەگەر خوازراو بم نەخوازراو بم تەواوی داتاکانی من ئیتر ئایا ڕەسمە، ئایا مەعلوماتە، ئایا حیزبیە، ئایا سیاسیە، ئایا عیلمیە، ئایا هەرچیەکە، تەواو ئەچێتە بەردەستی کێ؟ ئەچێتە بەردەستی شەریکە وا شەریکەی فەیسبووک. واتە فەیسبووک لە ئەسڵا ڕەسەنایەتیە خاوەنی هەموو تۆ بێت. ئەمە واتە کۆمپانیاکە خۆی دەتوانێت لەو خۆی ڕێگەیەوە کۆمپانیاکە هەر کاتێ پێ ئەتوانێت بچێ. ئەمە لەسەر ئەساسی موئەسساتی گەورە، لەسەر ئەساسی مامناوەندی ببورە، لەسەر ئەساسی مامناوەندی internet service provider ەکان ئەتوانن هاکمان کەن. مەبەست لە کێیە؟ مەبەستم مەسەلەن بۆ نمونە ئێستا ئێمە شەریکەیەکین ئەنتەرنێت وەرەگرین لە شەریکەیەکی تر لە ڕێی قەمەر سناعیەوە ئەو شەریکەی کە سێر داتا ئەیا بەم شەریکەی تر ئەوە بە خۆی ئەتوانێ هەموو ئەوانەی connect ئەکەن لەگەڵ ئەو internet service provider ە واتە ئەوەی دابینکەری ئینتەرنێتە بۆ تاکەکان ئەوەش بە خۆی ئەتوانێت تۆ هاکە و ئەتوانێ هەنێ شتی تۆش یعنی کۆنترۆڵ خاوەنی ئینتەرنێتەکان ئەوانەی مەسەلەن مەسەلەکە ئینتەرنێت کۆمپانیاکانی کۆپیە ئینتەرنێت بەسیتەکان نا با بڵێین بەڵێ کۆمپانیاکانی کۆمپانیاکان. دابینکردنی خزمەتگوزاری ئینتەرنێت لە دنیایە لە تەواوی دنیایە ئەوانەش بخۆیان ئەتوانن ئەوە بکەن بەڵام ئەلە ئەساس قیودێکی قانونی و ئەخلاقی هەیە ئەوە نەکەن بەڵام ئەو قانونە لە کوردستان هەیە؟ لە ڕاستیە لە کوردستان بە تەواوی هەموو جوگەکانی تری هەموو ژیان کە هاتووە لە هەموویا کەم و کورتی هەیە لە بواری تەکنەلۆژیای زانیاریشە بەرەو کەموکورتییە کەوتووین، بە شێوە زانستییە ئەکادیمییە professional ەکە دانەڕێژراوە، بەڵکو زیاتر لەگەڵ ڕێزمە زیاتر بیر لە ڕبح کراوەتەوە. یاسایەک هەیە ئەمەی ڕێکخستبێ لە کوردستان؟ یاخود هەر باسی کردبێت؟ بەڵێ تا ئێستا یاسایەکی وا نییە. تەواوی ئەوەی کۆنترۆڵ کردبێ بەس یاسا هەیە لە ڕووی ئەوەی ئەگەر تۆ مەسەن لە ڕێی مۆبایلەوە قسەیەک بە کەسێک بڵێ وەلو ئەوە یاساناسەکان ئەتوانن زیاتر لەو مەجە بەڵام تا ئێستا یاسایەکی وا نییە کە بتوانێ بڵێ ئێمە تەواو protecting ی هەموو account و user ەکانی کەسەکانی client ەکانی بەشداربووی ئینتەرنێت لە کوردستان پارێزراون ئەمە منتەهیە تا ئێستا نە چونکە چەندی وەزارەتی خۆمان هاک کرا. باش کەواتە ئەگەر پارێزراون ئەم بەرپرسانە چۆن تەعامول مەسەن لەگەڵ ئینتەرنێت ئەکەن یان چونکە لە هەموو وڵاتان ئەگەر سەیر بکەی هەر پارتێک هەر کەسایەتیەکی سیاسی یان سیاسی بەناوبانگ یان هەر کەسایەتیەکی بەناوبانگ لەوانەیە بەرنامە یان نازانم سێرڤەر ئەوە بە زمانی تەکنۆلۆژیا چی بێڵن تایبەتی خۆی هەبێت بۆیە هاککردنیش لەوێ زیاتر هەیە مەسەلەن ئەمە لە هەرێمی کوردستان کەمترێکە ئایا هەیە یان کەمترە؟ ڕاستێکە لە هەرێمی کوردستان قسەکەی بۆچوونەکە تەواو پرسیارەکە زۆر لە جێ خۆیەتی لە هەرێمی کوردستان ئەگەر زیادە ڕەوی نەکەین نەچینە ناو بواری سیاسیەوە زیاتر با بڵێن دەسەڵاتدارەکان با بڵێن با بڵێن حیزبە دەسەڵاتدارەکان ئەوە بە خۆیان internet service provider ەکان تایبەتن بە خۆیان تقریبا لە کوردستانە واڵن ئەمە قۆرخ کرا با بەو نەمەتەش دەڵێ ئێمە واتە موئەسەساتی دابینکردنی ئینتەرنێت لە خۆی لە ڕاستیا سەر بە یەک لایەنەکان خۆیان ئێستا بەداخەوە لە کوردستان ئەی ئەوانیش تقریبا تا حدێک ئەیان توانن ئەوانە بپارێزن بەڵام وەکو ئەو پاراستنی کە ئەفەرمی وەکو موئەسەساتێکی نێودەوڵەتی عالمی ئەکادمی professional بتوانی بێتی مەسەلەن ئەوانە ئێمە پارێزنە بە خۆیان چونکە ئەمان خۆیان تا ئێستا نەمانتوانیوە بە ئێمە هەمومان نەمانتوانیوە لە ناو کوردستانا بتوانین هەستین سێرڤەرێکی data center ێکی گەورە دروست کەین کە خۆمان کوردەکانی خۆمان کوردستانەکانی خۆمان کاتێ بەشداری ئینتەرنێتەکەن ئیلا ڕێگە بین بڵێن لەو شێوەیە ئەبێ بەشدار بن بۆی پارێزراو بن بۆ ئەوەی تەحەفوز بکرێ بە هەموو داتا و هەموو شتە تایبەتمەندەکانی بە خۆتان. باشە هەر لەسەر هاککردن یانی تا چەند جیاوازی هەیە لە ناو بۆ نە تۆڕە کۆمەڵایەتیەکان و تۆڕەکانی گەیاندن بۆ نە هاوشێوەی فەیسبووک یاخود ڤایبەر یاخود واتسئەپ ئەوانەی کە هەن یانی بۆ بۆ هاککردن هاوڵاتیان پرسیاری زۆر دەکەن یانی تا چەند جیاوازی هەیە بۆم دەتوانرێ بۆ نە ڤایبەر و ئەوانی کەش کە لە ڕێیەوە زانیارە کەسیەکان بدزرێت و هاک بکرێت. بەڵێ لە ڕاستی ئەو تۆڕە کۆمەڵایەتیانەی کە ئێستا هەن و لە کوردستانە زۆر بەکاردەنێت تویتەرە، فەیسبووکە، لەگەڵ واتسئەپە، لەگەڵ زیاتر بەکارهێنانی ئیمێڵەکانی یاهوو لەگەڵ هۆتمەیل ئەمانە بەکارێنن. لە هەر هەموویانە بەڕاستی لار هەمویانە مەجالی هاککردن هەیە چونکە هاککردن ئەگەر تۆ بی بە ئەندام لە مەسەن ئەبی بە ئەندام لە فەیسبوک کاتێ account ێک دروست دەکەی ناو فەیسبوکە داوا لێکا ئیمێڵ و password ێک هەبێت لەسەر ئەو ئیمێڵە تۆ لێرە account ێک و password ێک بۆ خۆت دانی کەواتە کێشەکە لە یەکەم جارەوە لە دروستکردنی ئیمێڵەکە لە یاهو یان لە هۆتمێل یان لە جیمێڵ لەو ئیمێڵی کە دروستت کردووە دویا پێویستە بیر لەوەکەیتەوە ئەگەر ئەو ئیمێڵت هاک بکرێ تەواوی تۆڕە کۆمەڵایەتیەکانی تۆ بەشداری تیایە ئەتوانێ هاکی کا بۆ نمونە ئیمێڵێکت هەیە بە ناوی ئەی ئەی دە at مەسەلەن Gmail dot com password ێکی هەیە لە ڕێ هەنێ پرۆگرامە ئەتوانێ هاکی ئیمێڵەکەت کا کاتی هاکی ئیمێڵەکەی کردی هاکەرەکە ئەبێتە خاوەنی ئیمێڵەکەی تۆ ئەو ئەو کات ئەیە ڤایبەرەکە بکاتەوە ڤایبەرەکە داوای شتێکی لێکە ئەیە فەیسبووکە بکاتەوە داوای شتێکی لێکە ئەینەرێ بۆ کێ بۆ ئیمێڵەکە ئەی ئیمێڵەکەی لەبەردەسە کەواتە هەر کاتێک ویستت خۆت پارێزی یان با بڵێین پرسیارەکەتە بۆ شێوە کامیان لە هەموان security زیاترە لە ڕاستیا security لای تۆیە لە کامیانە account ی ئیمێڵەکە یەکەم جارە دروستەکەی کە ئەتەوێت دوای ئەوە تۆڕە کۆمەڵایەتەکانی اعتیماد کاتە سەر چۆن چۆن security ئەمانە بە قوت کە مثلەن خەڵک کە فەیسبوک دانێت یان ئیمێل بۆ خۆی دانێت بۆ ئەوەی نەترسێت لە فەیسبوکەکەی و لە ڤایبەرەکەی و لە واتسئاپەکەی و نازانم ئەوانە هەمووی لەمانە نەترسێت ئەو ئیمەیڵە چۆن بە قوتی کەن ئایا لەسەر ئەساسی ئەوەی کە مەعلوماتەکان بە قوت بن یان لەسەر چ ئەساسێک ئەتوان ئیمەیڵەکە بە قوتی کەن؟ بەڵێ لەسەر کە دروستکردنی account ی ئیمەیڵەکەی یەکەم شت ئەگە بتەوێ ئیمەیڵەکەت تۆکمە بێ باش بێ ئەبێ بیر لەوە کەیتەوە free نەبێ ولا هەمووان free ە کوردستان هەمووی free ە بەس هەی بیر لەوە کەیتەوە ئەو account ی بۆچی کوردستان free ە بە لەبەرئەوەی بە عامەتەن بە عامەتەن ئێمە نەمانتوانیوە سوود لە سیستەمە بانکیەکانی تەکنۆلۆژیا وەگرین واتە ئێمە بانکی ئۆنلاین نەک هەر بانکی ئۆنلاین بەڵکو بانکی normal یشمان تووشی حاڵەتێکی ئەوە بووە کە ناتوانێ تەحەفوز بە موڵکایەتەکانی ئێمەوە بکا. واتە ئێمە لە کوردستان نەمانتوانێت بزنس کارت و green card و PayPal ئەوانە دروست کەین و تەشجیعی بانقەکان کەین و تەشجیعی هاوڵاتیان کەین بەوەی بە شێوەیەکی سیستەماتیک پاسپۆرت دەور نابێنێت لەمە بۆ بەقوەتکردنی ئیمێڵەکە؟ تۆ ڕێگەی پارەدانەکە مهمە. مەسەن تۆ ئەگەر ئەڵێی با free نەبێ کە تۆ account ە دروستەکەی ئەگەر بتەوێ free نەبێ بێ پارە بدەیت. کە پارە بدەی ئەڵێ لە ڤیزا کارتەوە پارە بدە یان لە ڕێی green card ەوە پارە بەرە یان لە ڕێی PayPal ەوە. لە کوردستانە تا ئێستا نەمانتوانیوە خەڵکی وا لێ بکەین، خەڵک ڕۆشنبیر کەین، با بڵێ خەڵک بگەینە ئەو قەناعەتەی کە ئەتوانێ موڵکایەتەکانی لە ناو بانکەکانە دانێ، لە بانکە بڵێن ئەلکترۆنیەکانە دانێ. ئەمە یەکەم هۆکارە کە خەڵک ناتوانێ، زۆربەی خەڵک فریا. دوایی بەخۆی تەبیعەتی هەموومان ئینسان بەخۆی وا حەزەکا پارە سەرف نەکا یانی لەبەرو حەزەکا free یەکە بکا. لەویا لە دروستکردنی account ی یەکەمی ئیمێڵی یەکەمی لە ناو ئەو ماڵپەڕە لەبەرەی free یە ئەبێت تۆ محاوەلەی ئاوا بکەی ئینجا بێی لەوانە و توانێ خۆ پارێزی بێی لە جۆری ئەو password ەی کە دایانێ خۆت پارێزی چۆن password ەکە دانی لیا زۆر می محاوەلە بکرێ password ەکان پیتی تیابێ ژمارەی تیابێ ڕەمزی تیابێ پیتەکان گەورە بچووک بن واتە ئەگەر تۆ ویست password ێک بۆ خۆت دروستکە یەکەم account ی خۆت دروستەکەی لە Gmail ە یان لە Hotmail ە یان لە Yahoo ە هەوڵ بە password ەکەت مەنووسە شتێکی بەسیتەوە نا بنووسە مەسەنە بۆ منە کوردستان کە یەکە با capital بێ U R بنووسە دوای at عەلامەتی ڕەمز دانێ عەلامەتی ئەمانە ئەیپارێزن ئەمانە چۆن وا ئەپارێزن؟ بەڵێ ئەمە چیمان بۆ ئەپارێزێ تەبعەن ئەمە لەسەر ئەساسی high security نییە ئەمە لەسەر ئەساسی normal security بۆ خۆمان کەسی هاکەری ئەتیادی بە گران ئەتوانێ ئەو password ە بشکێنێ هەتا software ەکانیش بە بۆ گران بۆ بە گران بۆ بە گران لەبەرئ ئەو بەرنامانەی کە بەکارن عامەتەن بۆ شکاندنی password ئەوانەش بە خۆیان تاقەیان هەیە ئەوانش بە خۆیان trial error ەکەن مەسەلەن یەکەم جار بۆ نمونە ئیحتیمالەکە ئەڵێن password ە یەکە ئەی ئەگەر یەک نەبوو هەموو ژمارەکان تاقیکاتەوە ئیلا ئاخری ئەم trial error ەی کە بەرنامەکەی کا بۆی تۆ بدۆزێتەوە ئەگەر تێکەڵی کەی پیت و capital و small و ڕەمز و ئیلا ئاخری ڕقم ئەمانە وا لێکا درەنگ بیدۆزێتەوە دوای وای لێ لەو بەرنامەیەش هەنێکیان free ن بێ بارن هەنێکی تریان کە ئاگاتەوەی کۆدەکە قورس بێ بە خاوەنی بە هاکەرەکە ئەڵێ بە هاکەری پارەیە. normal ەکە ئەڵێ ئەڵێ بڕۆ بەرنامەیە بکڕە لەوانەیە لە کوردستانا زۆر کەس نەتوانێت دیسان لیا باشە تۆ ی هەتە protect ڕۆڵی هەیە ئەوەی کە password بە شێوەیەکی ئاڵۆز دابنرێ شێوەکەی زۆر ئاسایی نەبێ. بەڵێ بەڵێ password یەکەم کلیلی ئێمەیە بۆی بتوانین وەکو user ەکان خۆمان پارێزین user ی normal ئەوانەی بەڵێ کە ئێمە لەسەر ئەو professional ین. زانیاریە کەسانەی کە بۆ نمونە لەناو مۆبایلە یاخود لەناو کۆمپیوتەرە دەتوانرێت لە ڕێی هاککردنەوە بە ئاسانی یانی شێوەیەکی ئاسانە کە بەڵێ بدزرێت؟ بەڵێ بەداخەوە ئێستا کۆمەڵە مۆبایل هاتووتە کوردستان پێیان ئەوترێ مۆبایلی زیرەک ئەم مۆبایلە زیرەکانە بە تایبەتی لە جۆرە لە مۆدێلەکان با ناوی نێنم ئێمە کە تێستمان کردووە لە ناو لە ناو internal memory لە ناو internal memory مۆبایلەکە کە format یەکەی بۆی بگەرێتەوە سەر default processing ی پرۆگرامەکانی ناو مۆبایلەکە بەخۆی لیوا کۆمەڵێ بەرنامەی هاکی تێدانراوە. لە ڕووی ڕێی ڤایرۆسەوە مەبەستان ئەوەیە هەر ببوزە نەک ڕێی ڤایرۆس هەر مۆبایلەکە مۆبایل خۆیان لە شەریکەوە کەیەن کۆمەڵێ پرۆگرامی هەیە. هەموو جۆرە مۆبایلەکەمەی هەیە؟ نا ئەو جۆرە مۆبایلێکە کە هاتووە چێکمان کڕۆتەوە نەدەچی خەڵک بۆی هێناوین وتێتی مامۆستا من هیچ شتێکم نەکردووە ئەم مۆبایلە تازە format م کردووە ماقولە ئەمەی تیایە کە چێکەینەوە دیسان ئەگەڕێنەوە سەیرەکەین سەیرەکەین لەناو internal memory مۆبایلەکە لەناو board ی main board ی مۆبایلەکە یەکێک یەکەیەکی هەڵگرنی زانیارەکانە واتە داتا پرۆگرامەکان لویا هەڵەگیرێ ئەو پرۆگرامانەی کە تیا دێک لە پرۆگرامەکانی ئیشپێکردنی مۆبایلەکەیە کاتێک کە format بێتەوە یا تو شتێ بێ لەوێ بەرنامەکە داگەریتەوە ئەو بەرنامەیە کە داگیرێتەوە سەرەکەی بەخۆی هاکی تایە بەخۆی کۆمەڵە پرۆگرامی هاکی تایە کۆمەڵەشی نەویستراوی تایە بێوێ نوێ دابەچێت نا مۆبایلەکە بێ کەسەکەی جاگایەکی لێ بێ واتە ئێمە لە ناو device ەکانیشا کێشەمان هەیە چونکە ئێمە کە باس لە هاکەکەین هاک تەنها ئەوە نییە لە ڕووی software ەکەوە لە ڕووی hardware ەوە ئەبێ ئەو پارچانەی کە تۆی کڕی ئەو لاپتۆپە ئەو portable ە ئەو کۆمپیوتەرە ئەو مۆبایلە با بڵێن هەرچیەکی تری کە لە بواری تەکنەلۆژیای پەیوەندیکردنە بەکاری دێنی ئەبێ بەخۆی ڕەسەنایەتی original بن نابێ کۆپی بن و ئەو بەرنامانەی کە دایان ئەبەزێنی مەبەستان لەوە بوو کە بۆچی ئاماج ئەکەوینە ژێر هاکەوە ئایا ئاسان هاک ئەمانەیە وامان لێکا بە ئاسانی هاکرین مەسەن ئەو پرۆگرامە software انەی کە ئێمە دایە بەزێنین لەناو window کانماندا چ operating system بێت چ application پرۆگرامەکان بێ با هەوڵ بین original بێ مەسەن ئەگەر original ی مایکرۆسافت بێ بۆ چونکە تۆ گەر سیدیەک ئەکڕی ئەڵێ من window یەکی بۆ نمونە هەشتم کڕیوە سووریە یان ئێرانیە بە ئاسانی دابەزێنرێ و هیچی نایە بەخۆی ئەوە شەریکەی کە لەوێ احترامەن تەبەن ئەو شەریکەی بەخۆی ئەو سیدیەی بەتۆ حازر کردوە ئیلا شتێکی کردوە بەخۆی کەس مستەفید بێ یەکێک لەوانە داتاکانی تۆ بە هۆکارێکی تر بۆ ئەو داتانە ئایا ئاسانە یان نا زۆر ئاسانە بە تایبەتی لە مەجالی فەیسبووکە ئێمە هەمومانە بینی فەیسبوک زیاتر میدیاییە ڕسمە ڤیدۆیە وانە کلیپ دابەزێنی و حیوارات ئەم شتە وانە ئەو ڕسمانە پرۆگرامێک هەیە هەر ڕسمێک کە سەیری دەکەیت تۆ بینە ڕسمێکی گوڵەکە بەڵام پڕۆگرامێک هەیە لە پشتیەوە تێکەڵی پێکهاتەی ڕەسمەکە ئەکا کۆدەکانی ڕەسمەکە کۆمەڵێ تەشفیرە کۆدە ئەچێتە ناویەوە کاتێک کە تۆ ڕەسمەکە ئەکەیتەوە بە کلیککردن تۆ ڕەسمەکە ببینی بەڵام لێوە لە پشتەوە کۆمەڵە پرۆگرام active بن بە دوایەکە چی یەکەن داتاکانی تۆ بن ئەمە فەیسبوک ئەی ڤایبەر خۆ ڤایبەر ئیمێڵی نە ڤایبەر لەوانە ڕقم تەلەفۆنی بەڵێ کێشەی ڤایبەر لەوایە تەلەفۆن ناتوانێت کێشەی ڤایبەر لەوایە هەر ڕقەمێک لێبا. خەزنی کە لەناو مۆبایلەکەتا دوای بچۆ ڤایبەرەوە ئەبینی ئەگەر account ێ بێ لە ڤایبەرا پێ دەڵێ ئەمە بەخۆی نەئەبوو وابوایە ئەبوو بەخۆی لە ڕووی security وێن باسەکەی نەک خوا نەخوازێن بتوانین ڕەخنە لە ڤایبەر بگرین ناتوانین چونکە بەخۆی موئەسساتێکی بەناوبانگە و کەسانی professional ش تیاکە بەس لە ڕووی با بڵێن لە ڕووی مستەوای خۆمانەوە کاتێک کە هەڵەی هەڵەی ڤایبەر چییە من مۆبایلەکەم ئێستا ڕقەمی جەنابێ نە من تۆ ناسم نە تۆ منە ناسی لە ڕێی کەسێکەوە ڕقەمەکەی تۆم بێتە لا لەناو مۆبایلەکەی خۆمە کە ڕقەمەکەی تۆ خەز نەکەم تۆ راگا لە من نییە ئەچم لەناو ڤایبەرەکە ڕقەمەکەی تۆ ئەدەکەمە ناو ڤایبەرەکەی خۆم سێرەکەم پێم ئەڵێ تۆ لەسەر ئۆنلاین یان نا ئێوە هەڵەیە دووەم کۆمەڵێک connect لەگەڵ ڤایبەرە زیاتر لە ڕێی مۆبایلەوەیە باش نییە ئێستا جۆرێک لە مۆبایل هەیە کاتێک کە من و تۆ لە ڤایبەرە هەین هەرچی ڕسمت هەرچی ڕسمت لە دوای friend ی من و تۆ دایە بەزێنی لایە بێ ئیلاخری من لە folder ێکا لە ناو لە ناو ناو مۆبایلەکەی منە ناو folder ێکە کە ئەچمە گەلەرەکانەوە تیاتی بە ناوی ڤایبەرە بڕۆ سەیرکە هەموو ڕسمەکانی تۆی تایە هەرچەند ڕسمت گۆڕیوە ئەمە هەڵەیە ئەمە بەڕاستی خۆی شەریکەی ڤایبەر هەدەفێکی هەیە لەوە بەڵام بۆ من و تۆ ناگونجێ. باش لە زمنی ئەم بەڕنامانە تێلگرام هەیە باس لەم بەڕنامانە ئەکەن ئەڵێن مەسەلەن تێلگرام security بەقوەتە ئەمانە بەقوەتن یان تازەن هێشتان زۆر زانیاری لێرە بڵاو نەبووەتە. بۆچوونەکە زۆر زۆر تاوە خۆی لە ڕاستیا هەموو قۆناغ هەموو شەریکەکان ئەڵێ ئێمە security مان top ە هەمووی وا ئەڵێن بەڵام مەرجی هەیە بۆیە security ەکەی top بێ بە نمونە مەرجی تۆ من چییە لەم بەرنامەیە دانیشم مەرج دەوێ من زانیاریم پێ بێ وانە مەرجی ئەو شەریکەیەش کە تۆ بەشداریە بی بە account ی مەرجی یەکێک لەوان نابێ free بی کە free بووی تۆ واتە خۆت کرۆ بە نیمچە نێچیرێک ئەوە یەکەم شتە دووەمیش هەر هەمویان وەکو کوتمان هەمویان security یان هەیە هەموویان من لە مەرحەلە لە مەرحەکانە top م هیچ هیچ بەکارهێنەرێکی من تووشی دزینی داتاکان یان شتێک لەوان نابێ بەس لە ڕاستیا کوتووە فەرمی تازەکان کەسانێک نەچون خولیای بن و زانای لەسەر پیاکەن و تا بتوان کۆدەکانی بشکێن و بچنەوە ئەوە یەکێکە لە قۆناغەکان دایمە تازەکان بەلای خەڵکەوە مەرغوبە بەڵام بەڵام لە ڕاستیا ئێمە هەمیشە ئەوەی وامان لەکە پارێزراو بین ئەوەیە بزانین کەی بۆچی بەکارێنین ئەوە زۆر گرنگترە لەوەی کە ئەوەی کە باست کرد ئەوەی کە باس لە ڤایبەر کرد بە هەمان شێوە بۆ نمونە لە تانگۆ لە واتساپ وانەی دیکەش هەمان مەترسی هەیە بۆ هەمان مەترسی لە هەموو لە هەموو با بڵێن بە شێوەیەکی گشتی هەموو تەکنەلۆژیای communication technology هەموو تەکنەلۆژیاکانی پەیوەندیکردن لە ڕاستیا هەمویان ئیحتیمالی هەیە بە کەم یا بە زۆر لە دوور یا لە نزیک یان لە کاتی پێویست هاکت کا جگە لەو ڕێوشوێنانەی باست کرد یانی ڕێوشوێنی دیکە هەیە بۆ خۆپاراستن لە هاککردن بە تایبەت هەندێک هاککەر کە ڕەنگە لە دەرەوە بن یانی سەرچاوەکانیان بەهێزتر بێ توانای خۆپاراستنی کەسێک ڕەنگە زۆر سنووردار بێ گەر زانیاریشی هەبێ یانی چی بکرێت ئەگەر ڕێگایەکی دیکە هەبێ بۆ خۆپاراستن؟ خۆی ڕاستەکەی گرنگترین خۆپاراستن لە مەسایلی هاککردن و بە دزەکردنی داتاکانی ئێمە دوو لایەنی سەرەکیە یەکەم لایەنەکان دەرەوەی تەکنەلۆژیای زانیارین دووەمیشان لە کاتی بەکارهێنانی تەکنەلۆژیای زانیاریە لە دەرەوەی تەکنۆلۆژیای زانیاری پاراستنی خۆمان ئەوەیە وەکو تاکی خۆمان وەکو شخصی خۆمان هەوڵ بین خۆمان تۆکمەکەین کاتێک کە ئەتەرنێت بەکارێنی یا مۆبایلەکەت بەکارێنی یا کۆمپیوتەر بەکارێنی هەوڵ بە ئەوەی ئیشی تۆ نیە مەچۆ بەلایە ئەوەی پێویستت پێی نیە مەچۆ بەلای واتە کۆنترۆڵی حەز و ئارەزوەکانی خۆت کە هەنێ شت هەیە هی تۆ نیە مەچۆ بەلایە چونکە خەتەرە شتی ترت لێ ئەبا لە دنیای تەکنەلۆجیا و لە دنیای سەرمایەداریە هیچ شتێک بە خۆڕایی نیە واتە ئەگەر ئەگەر شەریکەیەک ئیعلانی شتێکی وتی ئەم شتە بە خۆڕاییە دڵنیا بە مقابلی ئەوە لە تۆ شتی تری وەرگرتووە ئەمە لایەنەکەی دەرەوەی تەکنەلۆجیای مەعلومات بۆ ناو تەکنەلۆژیای مەعلوماتیش تۆ پێویستە دایمە بیر لەوە کەیتەوە هەچ تۆڕە کۆمەڵایەتیەک بەکارێنی ئەو ئیمێڵەی کە لەسەری account ەکە دروستەکەی وەکو وتمان با لە ڕووی security password ەکەوە ئەوە زۆر مهم بێ داتاکانە professional بن یانی داتاکانی کە تۆ بەکارێنی ئەگەر لە مەجای بزنسایە جیایە تەواوی هەموو شتەکانی خۆت عەرزکەی بەڵام ئەگەر لە مەجای بزنس نییە و لە مەجای شخصیە هەنێک داتای خۆت عەرز مەکە هە مەسەنە وای لێ بکە با ڕەقەم مۆبایلەکەو دیار نەبێ وای لێ بکە کە ئەوانەی friend نەبن داتاکان و شتەکانی تۆ نەبینن سەرەڕای وەکو باسمان کرد تۆ ئەو device ەی کە بەکارێنی ئەو مۆبایلێک کە بەکارێنی هەوڵ بە مۆبایلێک بێ ڕەسەنایەتی هەبێ original بێ تەقلید نەبێ مەسەن ئەو مۆبایلە تەقلیدیانە خۆی لە ناویا chipset ی هەیە لە ناویا با بڵێن integrate ی هەیە software هەڵەگرێ ئەو بخۆی software لەو software انە داتای تۆ با بێوی تۆ ئاگات لێ بێ ئەمە جارێکیتە جارێکت لە ڕووی friend ەوە friend ی ئەو کەسانە مەکە کە نایانناسی بە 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 عەرزێک یان بە وێنەیەک ئەوە چەند تەئسیری هەیە بۆ دزینی مەعلومات یان دزینی زانیاری؟ خۆی مەسەلەی fingerprinter شتێکی باشە ئێمە توانین ئیسفادەی لێ بکەین بەڵام لە fingerprinter گرنگتر ئەوەیە تۆڕەکانی چاوە ئێستا بەڵێ ئەتوانێت تۆڕەکانی چاو خەزن کات بەهۆی ئەوە دوای بتێ account ەکە بکرێتەوە بەڵێ ئەوانە باشن بەس fingerprinter زیاتر fingerprint بەکاربێنی بڵین ئەم بەسمان بەکاربێنی زیاتر لەوانەیە تووشی ئەوەت بی لە حاڵەتێ خوا نەخواست پەنجەت تووشی داخکردنێ برینێ شتێکە بێ سەیرەکەی ئیترەوە تۆ بەخۆت ئەو کاتە خۆت. بەڵێ هەندێک دەڵێن گۆڕینی password وەکو ڕێوشوێنێکی ڕێگرتن لە هاککردن زوو زوو گۆڕینی password ەکە تا چەند ڕۆڵی هەیە ئەمەیان؟ ئەوە شتێکی باشە update دایمە محاولە بکرێ مەسەلەن چەند چەند با بڵێن چەند هەفتە جارێ یا چەند مانگ چەند جارێک هەفتە تۆ جارێک یان چەند باشە با هەتا بتوانی ئەوە هەتا بزانم. بتوانی محاولە بکەی لە چەند هەفتە کەمتر نا بەس تۆ ئیتر مخ مەسەلەن سێ هەفتە جارێ یان مانگێ جارێ محاولەکە password ەکەت بگۆڕی بەس کە password ەکەت گۆڕی با لەوەی یەکەم نزیک نەبێ یان با بەقوەتر ناوی بێت. ئیمێڵەکەت نزیک نەبێ بەڵێ. یان لەو شتانە نزیک نەبێ کە خۆت بۆ نمونە حەزەکەی لە تۆڕەکەی خۆتا. زۆر سوپاس بەهیواین کەس هاک نەکرێت سوپاس بۆ قاسم حەمە خورشید ماستەر لە تەکنەلۆژیای زانیاری زۆر سوپاس جارێکی دیکە بەخێر بێت بۆ بەرنامەکەمان سوپاس دەکەین بەڵێ ئازیزان دەچینە.